ڕزگار بەخوا نێوانەکە زۆر خۆشە زانی. وەرە خراپە خراپ مەیکێشە چیتر مەیکێشە. خراپی چییە؟ جاودارەکی نۆبێن گۆی بڵێن خراپە خراپە. وعلیک السلام ورحمة الله. ئامۆستا بەخێرات چاکی حاڵ باشە سەلامەتی فەرموو وەردانش وەرە وەردانشە جەوەی خۆش نەهێ وەرە وەرە جەوەکەی خۆشە نێرگەلەشە دانا وەرە فەرموو فەرموو دانیشە فەرموو فەرموو. کاک محەممەد ئەوە نازانی ئەوە خراپە خۆ زیان زیانی تەندروستی هەیە. خۆرە زیانی تەندروستی خۆرە خۆ مامۆستا وە دەنێو ئاوێ ڕادی. ئەوە وەکی دیکە نییە وەکی جگەرە و شتی وا لەم شا بیستوویە جگەر بەس ئەوەی وا نییە وا ئەوە دەنێ وا ڕادی وەڵا حتا بڵێ بەتام خۆشە. وەڵی کاک محەممەد وام بیستووە دەڵێن ئەوە بۆ تەندروستی زۆر لە جگەرە خراپترە سیەکانت نایەڵی. کوڕە وەڵ بڕا بێ هەموو قسەی منداڵ و تواڵیە. کوڕە وا هەو نییە نییە وە کوڕ نا نا شتی وا نییە وەڵا شتی وا نییە. ڕازەکە ئەمە خراپە زیانی هەیە بۆ تەندروستی باش نییە. دەی تا خۆ ئەوێش پێ تەرک ناکەن. هەم مەلاش دەڵێ حەڕامە دروست نییە. کوا کوێ لە کێ مەلای بووە بڵێ حەرامە؟ مامۆستاوە دەڵێ. کوڕە لە ڕوو وەرە چەند جارم گوێ لە دکتۆر کوڕە مامەستا مامەستا ئەوە ئەی نییە ئەوە تەماشای ها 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 تەماشای ئەوانەکەی کە چەندی درێژە ئەوە هەموو دنیا ئاوێ ڕادێ خۆی وا نییەوە. کوڕە کاک محەممەد ئەگەر زیانی نەبایە دکتۆر وا ناڵێ مەلا ناڵێ حەرامە کوڕە زیانی هەیە زیان بە خۆت و سیەکانت نایەڵی تووشی سەر کاکە مەیکێشە دانیشە. مامۆستاشە پرسەکە مامۆستاش دەکەم بزان لە ڕووی دینیەوە چۆنە. وەڵای پێمە دووکەڵە کادێ بۆ نەکادێ دەبێەوە چ بێەوە خەریکی چ بنەوە جەماعاتە با بچم بزانم چ باسە. یا الله وعليكم السلام ورحمة الله. مامۆستا بەخێرات حاڵت چۆنە باشی فەرموو مامۆستا فەرموو هەر زۆر ئەرێ والله جەوی چاکی هەیە. بینێکم بگەڵ ئەو کاک محەممەد ناقەشەمە دەڵێن لە ڕووی تەندروستیەوە خراپە مەیکێشە سیەکانت وێران دەکات کەچی نایسەلمێن دەڵێ وڵات هەرێم ئاوێ ڕادەی خراپ نییە. وەرە مامۆستا واز ماجگەرە هیناوە ئەوە دنیا هە تەماشای کە ئەوە لەنێو ئاوێ ڕادێ ئەوە بڕۆ مەکە زەرەری هەبێتەوە. کورە بابە فڕێی دەوە شتە پیسەی وەڵا. مامۆستا شتێکی زۆر بەتام و خۆشە. زەرەرە گەورەیەوە هەیە. بڕوات بێت ئەوە هەنا زۆر زۆر بەتامە. ئەو جارەکی نێ دەو ئەو هەموویانەکە ڕادێ بڕۆ مەکە زیانی مابێت. مەرج نییە هەرچی بەتام بوو حەرام نەبێ و شتێکی خەراپ نەبێت. پێم وایە لە ڕووی تەندروستییەوە و لە ڕووی زانستییەوە بەپێی توێژینەوە زانستییەکان و بەپێی ئەوەی کە دکتۆرەکان باسی دەکەن هەم جگەرە و هەمیش نێرگەلە هەرتووکیان سەبەبی ڕەئیسین بۆ نەخۆشی و هەروەها بۆ سەڕەتان و سییەکانی ئینسان وێران دەکەن. زۆر کەس هەیە دەڵێ کاکە ئەوە لە ناو ئاوێوە دێ زیانی نییە، بەڵام بەڵام بە پێی توێژینەوە زانستییەکان دەڵێ یەک نێرگەلە کە بیکێشی بە قەد 60 جگەرەی کاریگەری هەیە. زەرەر و زیانی زۆر لە جگەرەی خەراپترە و هەروەها زیانی بۆ تەندروستی ئینسان هەیە، پێم وایە ئەوڕۆ هیچ دکتۆرێک نییە کە نەگەیشتبێتە ئەو نەتیجەی هەم جگەرە و هەمیش نێرگەلە سییەکانی ئینسان وێران دەکەن و هۆکاری ڕەئیسین بۆ تووشبوونی سەرەتان و هەروەها بۆ چەندین نەخۆشی دیکە کە لە لایەکی دیکەوە لە ڕووی شەریعەتەوە ئەگەر باسی بکەین خوای گەورە دەفەرموێت ولا تلقوا بأیدیکم الی التهلکە. ولا تقتلوا انفسکم کاکە بە دەستی خۆتان خۆتان مەکوژن خۆتان بە هیلاک مەدەن دکتۆرەکان دەڵێن جگەرە و نێرگەلە و بە پێی زانست توێژینەوە زانستیەکان خۆکوشتنێکی هێواشە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێت لا ضرر ولا ضرار دروست نییە ئینسان نە زیان لە خۆی بدا و نە زیان لە خەڵک بدات. ئەو نێرگەلەیە ئەو جگەرە زیان لە تەندروستی خۆت دەدەی ئەنجا خوای گەورە دەفەرمێت ولا تبذر تبذیرا ماڵ بە فیڕۆ مەدەن ماڵ بە فیڕۆدان یەکێکە لەو شتە حەرامانەی کە حەرامە ئینسان ماڵ بە فیڕۆ بدات بەڵام تەبذیر لە ئیسرافیش خراپترە تەبذیر ئەوەیە خوای گەورە ماڵێکی بە ئینسان داوە ئینسان ئەو ماڵەی لە حەرامدا سەرف کات ئا ئەو نێرگەلەیە کە حەرامە، ئەو جگەرەیە کە دەیکێشێ حەرامە، ئا ئەو ماڵەی کە سەرفی دەکەی ئەوە لە حەرامدایە، کەواتە ئەوە تەبزیڕە. خوای گەورەش دەفەرموێ، ان المبذرین کانوا اخوان الشیاطین، ئەو کەسانەی ماڵ بەفیڕۆ دەدەن لە حەرامدا سەرفی دەکەن ئەوانە برای شەیتانن، خوا پەنامان دات. باشە کەس هەیە پێی خۆش بێ پێی بڵێن برای شەیتانی؟ هیوا هەیە دوو لە ڕووی جەنابتان لەسەر جادەکان دادەنیشێت، حە لەسەر جادەی نێرگەلەیەکی داناوە، وا دەزانێ کە هەنگوینی دەدارێدا دیوەتەوە، لەسەر جادەی دەیکێشی بە دیار خەڵکەوە، بە بەرچاوی خەڵکەوە، ڕەواج بە گوناه و تاوان دەدات، ڕەواج بە حەرام دەدات. باش کاک محمد ئەم پێم گوتی خراپە ئەوە مامۆستاش پێ لێ بوو. وەڵا جا مامۆستا من کوڕە فڕەیدە و شتە پیسەی فڕەیدە. نە گوناحبار بم نە بە دەستی خۆشم خۆ بکوژم. ئەمن ها ئەوە فڕدەم ڕزگار ڕۆژێک تکا وەی دامەنێنەوە لێرەکە. تەواوە لای بە. فڕەیدا هیوادارم. خەمت نەبێ. نا تەواو مامۆستا من نامەوێ خۆ باعیسی نەفسی خۆم تەواو بکەم، تەواو خۆم تۆ گەر بزانی حەرامە چۆن دەیکێشی کاکە. ناوەڵا ناوەڵا. هیوادارم ئەوە پەیامێک بێ بۆ هەموو ئەو کەسانەی کە نێرگەلە و جگەرە دەکێشن وەکو کاک محمد چۆن فڕەیدا. ئەوانیش جورئەت بە خۆیان بکەن ئەو گوناه و تاوانەی فڕەدەن، ئەو حەرامەی فڕەدەن، ئەو قەدەغەکراوەی واز لێ بێنن، خۆیان نەکوژن و زیان لە تەندروستی خۆیان نەدەن و ماڵی خۆیان بە فیڕۆ نەدەن.